بەلای خی گەورە جەژنە پیرۆز بێت و یاددارم باش بن. ڕاستی ئەمڕۆ خۆم پاسیلەکەم لە چالاکیەکی نوێدا هاتووم جەژنانی خۆم بۆ ژینگە پارێزەکان بە نوقڵێک بۆ ژینگە پارێزێکی بەڕێز بەنجام بگەێنم. میوادارم ڕۆژێک بتوانم نییە لە باتی ئەم نوقڵە دیارەیەکی شایستەتر بۆ ژینگە پارێزە خۆشەویستانە بە دیاری بیان دەمێ و بیان خەمە سەر چاوان تا بڕێن وردە وەردە تا بگەینە لای یەکێکیان دانە بەدانە سەردانیانەکەم باش نییە لەگەڵ ماڵم. ئێستا گەشتمە دانەیەکیان بە نوقڵە ژژنە پیرۆزی لەگەڵ ئاکەم و یاددارم قبوڵی کات. خاڵە لە شساق دە سلام علیکم. علیکم السلام. ها عبوي ممنون. عيد مبارك. الله يبارك فيك. مشكور اخوي. تسلم تعيش. خوا مبارەکیکە. ئەوە دانێکی کلیشم لە پێیا بوو کە خەریکی شەقام پاکردنەوەی ناڕۆم نەقڵی خۆمی بەمەی جێژنانە جێژنە پیرۆزە فایوەرە لەشی ساخت هاتووە تەمەند درێژ بێ. باقە سەلام عەلەیکم. باشە قوربان. ها قوربان لەشە ساق بێت جێژنە پیرۆز بێ. خوا لەشە ساق بێ. ئێرەش جارێکی لە مەردەوە و کەسانی کە حەزەکەن ببینن ئێستا ژینگە پارێزێکم لە پێشەوەیە نوقڵەکەی خۆمی پێشکەشەکەم. Kanka selam aleyküm. Bak kurban. Teşekkür ederim. Eid mübarek. هیوادارم تەسویرەکەم بەشی چالاکیەکەم بکات. هیوادارم. خۆڵ خاشاک چۆن فڕێرا هەڵیدادا ژینگە پارێزێکی داماوی هەمووچەیکە دانیشتێکی سیمانە کۆکاتوانێت. Mama gel. Tamam bari ki jashn piroze. Jashn sakta. Ha qurban gel. Jashn piroze. Bin haryan. ما ثقافتي بين أهلي بأخوي جورا. ما قا. ما وراتك يا جماعة ساسيكي بقواد ويا. من جورا. الملاطة ويانا هاد. قناعتها هذه. لا تنجرب بيستوي صح عليك. الشوازي كان.
دوژینگە پارێزی ها دامایش هەستن کۆیتەوەهانی ئابڕین هەم گیانی خەفەت ئەم وڵاتە شانس خۆی نەخڵەکەم لە جانتاکەمەوە هاویا جشن پیرۆز بێت و من دووش نەبی یاخوا لەش ساق بێ ماندوو نەبی خافز بێ ئەوە دڵنایەوانیە ئەم چالاکەی من ڕاونێ ئەوە دڵنایەوە چالاکەی من بەردەوامە بێ هیوادارم ئەمە من یەکەم کەس و دوایین کەسیش نەبم ئەم ئیشە بکەین ئەمە بکەین بە کللتورێ وەکو چۆن هەوڵێن پاسی بکەم بە کللتور وا بکەین کە کللتوری ڕازگرتن لە ژینگە پارێزەکان دەست پێ بکەین کرد بە نەقوڵێ بێت بە هەر شتێ بێ دەست پێ بکەین ئەمە جارە دەستان دەکە داوازێنن هلا عيد مبارك حبيبي الله يبارك فيك شوي هاتي چه نقطة كنت ما به مرحبا من يكون جنوات فاسي خارجة بادرية و شاحنة وراها مشتك من طوابي اگر كوتاي بچالك جگهات ترما كوتاي چالك جگه مو يادرم يشمو رياسات بيتو تايمكش بقاطة جي